وش مشتجب وشي كفايتك أنت أرسلت وجهة الإسلامية راشدتي آيني وأخلاقي پێمان باشە کەمپینێک دەستخۆشی لە کەمپینەکەشتانەکەین و ئەو کارێکە تورکیایەکە کارێکی ناساییە کە سنووری هەرێمی کوردستانی بەزانەوە بە پێی یاسای نێودەوڵەتی بڵێن نەتەوەیەکگرتوەکانیش هیچ وڵاتێ ناتوانێت سنووری وڵاتێکە بەزێنێ بەڵام تورکیا بە هۆی بوونی پەککە و هێزەکانی پژاکەوە ئەمە ئیشی یەکەم جاری نییە و سەنەها جار خاچی هەرێمی کوردستانە بەزێنێ و هەندێک جار خەڵکی سڤیل و بێدیفاعە هەندێک خەڵکی کە بڵێن هیچ پەیوەندێکی بە سیاسەتەوانە نییە ئەکرێت دەست بەر شاڵاوی هێزەکانی تورکیا و تیارە و تۆپەکانی تورکیا و چەندەها شەهیدیان لەو ڕێگادا داوە. دەستیانەوە ئەو لۆبیانی دروستی کردو لە کوردستانە دەسەڵاتێکی باقدرەتی بەسەر ئەم ناوچەیە هەبێت و لە ڕێگای ئەم کارەساتەش هەر لە ڕێگای تورکیاوە بۆ بەڵکو جمهوری ئیسلامی ئێرانیش هەر خۆی بۆ خۆی ئەم کارەساتی لە هەر شوێنێکی بیستەخاکی کوردستانە بیاوێت کاری خۆیانەکەن و هەوڵەدەن کە کوردستان پێگەی سیاسی خۆی و هەیمەنە و هەشمونی خۆی نەمێنێت. ئاتی هیچ هێزێکی دەرەکی لەسەر ئەرزی وڵاتێکی تر نییە بۆیە هیچ هێزێکی ژەوانیە لە کوردستانە بمێنێتەوە بەر پاساوێ بێ هیوادارم شەڕی ناوخۆی خۆمان وانەکە کە پەرکێشی ئەو هێزانە بکەین بە ناوی هێزی ئاشتی پارێزەوە بێنە وڵاتەکەمانەوە بۆ دوجار وەکو هێزێکی بەرگریگەر لە بەرژۆندەکانی خۆیان بمێننەوە. وای بتوانین سیادی خۆمان پارێزین کە هەرچەنە کورد بە درێژایی مێژووی سیادی نەبووە لەبەرەوەی دەوڵەتی نەبووە و ئەمە فشارێکی باش بێت لەسەر سەرۆکاتی هەرێم و پەرلەمان تاکو بە خۆیان ناپشتنەوە کە هیچ دوژمنێک هیچ دوژمنێک لەوانەی کە بە درێژایی چەند ساڵ دوژمناتی کوردیان کردووە نەتوانن هیچ بنکەیەکی سەربازیان لێرە هەبێ. دەوڵەتی تورکیاوە بۆردمان دەکرێت ڕز و باخی هاوڵاتیان ئەسوودێ هاوکات چەندین خەڵک گیانی لە دەستدا ژمارەیەکی زۆر خەڵک لە ترس و دڵەڕاوکێدان تەنانەت کاریگەری کردوتە سەر خۆڵکردنەوەی کێشەکانی ناوخۆمان لەوەتەی ئەو هێزانە هێزی دەوڵەتی تورکیا دێتە سنوورەوە. ئێمە خەڵکی باشوورین پشتیوانی باکوورین کۆمەڵگەی نێودەوڵەتی لە ئاستی کۆمەڵکوژی ئەو ڕۆژگارە کوشش ڕگەرینە و پێشمەرگەیە لە لووتکەی چیە تا پێدەست.
دولتي تركيا هرمي كردستان مليون امزاكو يلا بركم يا ولادي بشكل كامل عيب عيب كل نار وشتغل اباني يلا بركم ورا مزاك اويك الكل يلا تمني ولا كاكا ولا شرم الشرم ولا السياره ولا هاي دبرو ازيكم وتعميدهم خوش بنامي هم مالو يمزام كذي اوصل كده ورا دو حسك رسمك بقرم طيب وينك